ويا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على رب العالمين. ئەی قەومەکەم من هیچ ئەجر و پاداشتم لە ئێوە ناوێ، ئەجر و پاداشتی من لە لای خوای پەروەردگارە. بەم شێوەیە وە هەروەها خەبەری پێیان ئەدا و ئامۆژگاریان یەکرد و ئاگەداریان یەکردەوە ئاگەدار بن هەر کەسێ بە قسەی من ئەکا و شوێن من ئەکەوێت داوای ماڵی دنیا لە من نەکا نەڵێ وەڵا ئەم مانگی ڕاتبەکەم بڕە بەخوا ڕاتبەکە کەمە من ناچمە ئەو حیزبەوە. حیزب حیزبایەتی نیە لە ئیسلاما بۆیە هەنێ کەس ئەگەر ڕاتبەکەی ببڕی ڕەنگە ئێتر پێشنوێژیش نەکا بۆ خەڵکی ڕەنگە نەچێتە حزبەکەو کاکە دوو مانگم ڕاتبوم وەرنەگردە ئەڕۆمە حزبێ ترەوە. ئەی قەومەکەم ئاگەدار بن ئەگەر ئیمان دێنن بەخوا و بەقسەی منەکەن چاوەڕێی پارە و پول لە من نەکەن من هیچم نیە بتان دەمێ. بەڵام بانگەوازتان ئەکەم بۆ سەرکەوتووی دنیا و قیامەت، ئەوش عیبادەتی خوای پەروەردگارە بە تاک و تەنها و سەرفی عیبادەتەکان نەکەن بۆ غەیری خوا، نە بۆ مەلائیکە، نە بۆ پێغەمبەر، نە بۆ بەحاجەرە، نە بۆ قەبر، نە بۆ دار، بۆ هیچ کەسێ. ئەوە سەرکەوتووی دنیا و قیامەتی تیایە. قال تعالی ولا اقول لکم عندی خزائن اللە ئەی نوح دەی پێیان بڵێ بە قەومەکەت پێیان بڵێ خەزێنەتەی خوا لەلای من نییە خەزێنەتی خوا لەلای من نییە بەکەی خۆم بدەمە ئەو و بدەمە ئەو بەدەست من نییە خەزێنەتی خوا ولا اعلم الغیب و من لە نادیارەکان نازانم شارەزا نیم لە غەیب نازانم ئەی قەومەکەم چتان بەسەر دێ و چتان بەسەر نایە پێغەمبەران وتمان لە غەیب نازانن هەر کەسێ لە غەیبی زانی ئەوە دەجەلە و درۆزنە چونکە کەس نابێ لە غەیب بزانێ ولا اقول ولا اعلم الغیب ولا اقول انی ملک و ناشڵێم پێتان من مەلائیکەم من مەلائیکە نیم من بەشەرم چونکە مەلائیکە ببێ بە پێغەمبەر هەمووتان ڕائەکەن بۆیە من بەشەرم ولا اقول للذین تزدری اعینکم و بەوانەش ناڵێم کە سوک و کەمن لەبەر چاوی ئێوە لن یؤتیهم الله خیرا خوا چاکەیان ناداتەوە خودا ئەزانێ لە نەفسی ئەوان ئەگەر من وا بکەم و ئەوان دەربکەم من لە ستەمکارانم. ولا اقول لکم عندی خزائن اللە خەزێنەی خوا بەدەست من نییە بڵێن یاڵا نوح ئیمانمان پێتاورد کوا مانگی چەنێکمان ئەدەیتێ خەزێنەی خوا لەلای من نییە لە غەیب نازانم من مەلایکە نیم. وە هەروەها بەوانەش ناڵێم کە لەبەر چاوی ئێوە سوکن وەڵا ئەمانە خوا هیچیان ناداتەوە ئەمانە بێڕێزن خوا ئەجر و پاداشتیان ناداتەوە نەخێر وا ناڵێم وە هەروەها ئامۆژگاریان یەکرد بە تەقوای خوای پەروەردگار ئەی قەومەکەم ئەمجا لە خوا بترسن خۆتان بپارێزن لە غەزەبی خوا ئەوەی خوای پەروەردگار قەدەغەی کردووە و پێغەمبەرەکەی قەدەغەی کردووە مەیکە بۆیە پیاوچاکان ئەفەرموون هەندێ شتی موباحاتمان نەئەکرد موباح موباح نەمانەکرد نەک بکەوینە ناو حەرامەوە یا شوبهە نەک بکەوینە ناو حەرامەوە خۆتان بپارێزن وەکو چۆن لە ڕێگایەکە ئەڕۆن چاڵ هەیە لە ڕێگا یا دڕک و عەگول هەیە ناتوانی پا بنیتە بانی ئەبێ خۆت بپارێزی ئەوە تەقوای پێڵێن بە تەقوای خوا اذ قال لهم اخوهم نوح الا تتقون ئەوە بۆ تەقوای خواتان نیە بۆ لە خوا ناترسن بۆ سەرفی عیبادەتەکەتان ئەکەن بۆ غەیری خوا یا بە سیغەی ئەمر پێیان یەفەرموو فاتقوا اللە وأطیعون فاتقوا اللە وأطیعون لە خوا بترسن سەرفی عیبادەتەکەتان مەکەن بۆ غەیری خوا بە قسەی من بکەن من چیتان پێڵێم سەرکەوتووی دنیا و قیامەتی تیایە ئا بەو شێوەیە ئامۆژگاری قەومەکەی کرد و هەروەها ئامۆژگاریان یەکرد بۆ لای چاکە و بۆ تەرغیب و بۆ ئەوەی دڵیان بۆ لای بڕوا باسی ڕەحمەتی خوای پەروەردگاری بۆیان ئەکرد فقلت استغفروا ربکم پێیانم وت بە قەومەکەم وتم داوای لێبوردن بکەن لە خوای پەروەردگار فقلت استغفروا ربکم انه کان غفارا داوای لێبوردن بکەن لە خوای پەروەردگار خوای پەروەردگار لێتان ئەبورێ غفارا یرسل السماء علیکم مدرارا بارانتان بۆ ئەبارێنێ ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا خوای پەروەردگار مناڵتان ئەداتێ و ڕزق و ڕۆزیتان ئەدا و بێستان و کانی و ئاوتان بۆ ئەکا بەهۆی ئەوەی کە ئێوە داوای لێبوردن ئەکەن لە خوای پەروەردگار بە تەرغیب ئا بەو شێوەیە و هەروەها بە ترسناکی قەومەکەی ئاگەدارە کردو چونکە پێغەمبەران بەشیر و نەذیر بوونە قال تعالى لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم ئەی قەومەکەم زۆر لێتان ئەترسم لە ڕۆژی قیامەت ڕۆژێکی زۆر سەختە لە پێشمانەوە ڕۆژێکی زۆر گەورەیە وقال تعالى ولقد أرسلنا نوحا إلى قومه. فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم أليم من لە ڕۆژێک لێتان ئەترسم کە ئێش و ئازارەکەی گەلێ زۆرە کە عەذابەکەی گەلێ بە ئێش و ئازارە ڕۆژێکی زۆر گەورەیە لە خوا بترسن بەس عیبادەت.